هەروسا گەرم بن بەری خەبنێ ئەە بەری چەند ڕۆژایە پرۆپاگەندەگە دوورش ڕاستی و چ بنەما ڕاستی ژر نەبوون ئەوژی سەر تۆرنجواکی و تایبەت سەر نامێن وەتس ئابێ ئەو دەرەوە شاخ ئەم گەرم بژاتەگرن و ئاسایشێ و لەشنە نەزاهات هۆگێ هاتنە بنگێ لەشتای خانکێ و دەستی خۆدانی سەر بەلگەیوانین دارایی و ئەفتشتا بەڕاستی دوور بژڕاستیێ تێنێ مەرەماوان مەرەمەگە خراپ بوو مەرەماوان شکاندن بوو بەس بنگێ لەش یە دۆکێ و یە خانگێ ئەڤان پرۆپاگندێن دەرە و ناشکێت بەلکو دێ پێستر بێت بەلکو دێ پتر ئەف پرۆپاگندێن دەرە و دێبنە هێزش بنگەی مەرە و ئەم پتر خۆ ئامادە بکن و پتر خزمەتە مەلەتی خۆ بکن و پتر بزاوە ڕۆشنبیری خوردە بکن ڕاستە قەیرانە بە قەیرانە سەرانسەری عێراقی و سەرانسەری هەرێمی کوردستانی قەیران شەمی دامەزگا گرتیە یەک چۆن دامەزگاشی بنگەی لالەشە و ئەم بین پشتڕاستن و ئەف قەیرانە دێ دەرباس بێت و ئەم پشتڕاستن دێ بزاو چالەکێن بنگەی لالەش دێ زڤرن مینە جاران بەس دەبێت سەبر هەیە و سەبرەمەشی ئەمێ سەبرێ بکشینن و ئینشەڵا نێزیک ئەف ئارشەمە قەیرانەمەشی دێتە چارەسەرکردن و بزاو چالەکی مەشی دوو ڕێنماین ساخلەمیە و ڕێنماین حکومەت هەرمی کوردستانی ئەمێ بزاو چالەکی خوا ئەنجام بدن هەرچەندە ئەم بەردەوامشی تایبەتشی دگەل ڕێکخراوێن NGKO یعنی حکومی تایبەت گەل ئاوارە هەیڤا چار هەیڤا پێنج گەل ڕێکخراوە سلیبیل ئەحمەر یا دووەلی ما نێزیکی 300 خێزانە ما هاریکاری دەستی هاریکاری گاندنێ و هەروسا چەندین ڕێکخراوە دژی سەردان نەمەکریە ئەوژی دێ هاریکاریە پێشکەشی ئاوارە بکەن ئەڤەژی چالاکیە و ئەڤەژی هەر خزمەتە مەلە دەمێ بڕاستی تۆڕنجواکی من ڕێزرە گۆستکارمشم پتریە دەنگوباس بەس دەنگوباس منە مەسەلێت دەبن پتریا دەنگ باسی سەر گەندەلیێ و سەر ڕەشوێ فەسادێوان تێنەکردن سەر فەیسبووکێوان یان دوورخستنا کەسێکیش پۆست دەوی پتریاوان نەڕاستن پتریا نەڕاستن و سەر فەیسبووکێ تشتی نەڕاست پتر بەلاڤ دەبا ئیش تشتی ڕاست یانی سەر تۆرن جڤاکی مخابن تشتی نەڕاست پشتی ما دووچۆن کردی دیار بوو ئەو کەسە ئەسڵا نە لە کوردستانێژی یەش دەرڤی لە وڵاتی ئەوروپی دژی و گەنجێکی و خەڵکی گوندەگی ئەوە دووە دیارە کە ئەکیتە و نەساقی هەیە کە نەخۆش هەیە کە تشت گەلالەش هەیە دویە وێ مەرەمە خوا شێوازێکی نەدروست و نەڕاست بەلاڤەکەت و شۆڕە ناودەنگێکی چێکت جەش بەرە چەندێ ئەم هەر دژن کاروانی بەردەوام بە و هەروسا من بێژن بەحر دەوێ کوچکە پیش نابێت و ئەمێ سەر خزمەتە خوا و مەلەتی خوا خزمەتکردنە مەلەتی خوا من بەردەوام بن.